سەری ڕێز و نەوازش لە ئاستی شێخ ڕێحان و سەرجەم شەهیدانی ڕێگای ئازادی و مرۆڤایەتی دەیانوێنم. ڕاستیەک هەیە ئەبێ هەموومان بیزانین کە دوژمن لە خۆمان باشتر ئەیزانێ کە ژنی بە ئیرادە هەمیشە مەترسیە بۆ سەر دوژمن. ئەمە حەقیقەتێکە بێ هەموو بیزانین و بەڵگەش بۆ ئەوە کە ئەبینین هەر لە ماوەی پێشوە چەنەها ژنی ئازادیخواز، ژنی تێکۆشەر، ژنی بە ئیرادە بوونە ئامانج بەرامبەر بە هێرشەکانی داگیرکەر و بە تایبەتی تورکی فاشست. شەهیدبوونی شەهید ڕێحانیش بە هەمان شێوە ئەو پەیامەمان پێ ئەڵێ. شەهید ڕێحان وەک بۆ خۆتان ئەزانن ماوەکی زۆر لە باشووری کوردستان بەرپرسی کۆنگرە ستار بوو و لە بەرپرسی پەیوەندەکان بوو. ئەو ماوەی کە کاری ئەکرد لە باشوور هەر لە ڕۆژی شەهیدبوونەکەوە بە ڕوونی و ئاشکرا دیار بوو کە لە ڕۆی ڕێی سۆشیال میدیاکانەوە هەموو ئەو ژنان چەند کاریگەریان لەسەر هەبوو، چەند خەمبار بوون بە شەهیدبوونی، بە هەواڵی شەهیدبوونەکەی. ئەمەش سەلمێنەرە کە شەهید ڕێحان خاوەن ئیرادەیەک بوو، توانیبووی کاریگەری خۆی لەسەر هەموو ژنانی لایەنەکانی باشوور دروست بکا لەو ماوەی کارکردنی لێرە. لەبەرئەوەی خاوەن ئیرادە بوو، خاوەن فکر و ئایدیایەک بوو، توانیبووی کاریگەری لەسەر هەموویان دروست بکا. حەتمەن کە ئەبینین دوژمنانیش ئەم شتە ئەبینن، کە ئەبینن ژنێک بە ئیرادە، ژنێک توانیویەتی کاریگەری دروست بکا، ژنێک ژنانی فێر کرد کە متمانەیان بە خۆیان بێ، خاوەن ئیرادەی خۆیان بن، بتوانن بڕوایان بە ئیرادەی خۆیان بێ، حەتمەن ئەو ژنانە ئەکرێنە ئامانج. بۆ؟ لەبەر ئەوەی هەمیشە ژن لە قاڵب بدرێ. دوژمن نایەوێ ژن دەرکەوێ. هەمیشە هەر هەنگاوێک بێتە پێشەوە بۆ ئەو مەترسییە. بۆیە هەمیشە ئەبینین کە ژنانی پێشەنگ بوونەتە ئامانج. ئەمە هۆکارەکەیەتی. بەڵام شەهیدبوونی ئەوە شەهید ڕێحان یان شەهید ناگەهان یان هەر شەهیدانێکی تر ئەمە وا ناکە ئێمە هەر ژنێک خاوەن ئیرادە بێ وا بێ ترس بچێتە دڵیەوە، نا بە پێچەوانەوە، بەڵکو ئەمە ڕقی ئێمە ئەستوورتر ئەکا و سۆزی ئێمە دووپات دەکاتەوە کە ئێمە پەرە بەو ڕێگای بدەین و لەسەر ڕێگای خەبات و تێکۆشان بین، لەبەرەوە بەرپرسیارەتیکی سەرشانی ئێمەیە کاڵن شۆڕشی باشوور شۆڕشی ژنانە بە تایبەتی لە باشوور. بەڵێ ئەمڕۆ ئەو حەقیقەت ڕۆژ بە ڕۆژ ئەو حەقیقەتە ڕوون ئەبێتەوە کە شۆڕشی باشوور، ناڵم ئێستا ئەگەر وتراوە تەنها شۆڕشی باشوور، ناڵم نا، لە هەموو جیهان ژن ئەبێ پێشەنگایەتی شۆڕشکە. ئەوە تا لە ڕۆژهەڵات بۆ هەموو جیهانی سەلمان کە ژن پێشەنگایەتی شۆڕشکە، شۆڕشەکە چۆن ئەتوانێت دەنگ بدات و چۆن ئەتوانێت کاریگەری خۆشی دروست بکە. لەبەر هەمیشە ژن بناغەی بەردی کۆمەڵگایە. کە کاتێ ژنێک وشیار بوو، ژنێک خاوەن ئیرادە بوو، ئەتوانی بڵێن ئەم کۆمەڵگایە تەواو کۆمەڵگایەکی تێگەشتووە، کۆمەڵگایەکی وشیارە، کۆمەڵگایەکە ئەتوانێت لەسەر پێی خۆ ڕابوەستێ. بۆیە هەمیشە لە ژن. هەڤاڵ ڕێحان کەسایەتیەکی ژنێکی لەخۆبردە، ژنێک هەم 38 ساڵ تەمەنی لە خەبات و تێکۆشان و ئەو مۆڕاڵەی کە هەیبوو، ئەو هەڵسوکەوتی لە هەڵسوکەوتی لە قسەکردنی، لە سەردانی بۆ لایەن ژنەکان و بەشداریکردنی لە هەموو چالاکەکانی کە لە باشوور ئەنجام ئەدرا، هەمیشە چۆن بڵێ مۆڕاڵ بەخش بوو بۆ ژنان. هەمیشە کە دائەنیشتین گفتوگۆیەکمانە کرد یاخۆ لەسەر بارەی شتێک، زۆر بە وردی بۆی باسە کردی، زۆر بە وردی وای لێ ئەکردی کەوا بەتەواوەتی بە هەموو ئیرادە و ڕوحیەتێکەوە تێکەڵی قسەکانی بی. لە هەر وشەیەکی شرۆڤەیەک هەبوو. من خۆم ئەوها هەڤاڵ ڕێحانم ناسی بوو، ژنێکی بە ئیرادە کە دائەنیشتی لەگەڵیا بەبێ ویستی خۆت ئیرادەی پێ ئەبەخشیتی. کەساتی هەڤاڵ ڕێحان چۆن بڵێن، ئەتوانم بڵێم لەگەڵ هەڤاڵ ناگەهان کەسایەتێکی ئەفسوناوی بوون. کاتێک کە بیستین ژنێکی بە خاوەن ئیرادە و شۆڕشگێڕ وەکو هەڤاڵ ڕێحان، وەکو هەڤاڵانی تر کە هەواڵی شەهیدبوونیانە ئەبیستین، وەک وتم ڕقمان ئەستوورتر ئەکا و سەر شانمان قورستر ئەکات، چکۆم کە ئەوان ژیانی خۆیان ڕوحی خۆیان بەخت کرد لە پێناوی، وامان لێکە کە ئێمەش بڵێن چیمان کردووە تا ئێستا. یعنی لە ڕۆح شرینتر نییە تۆ بەختی کەی لە پێناوی ئەو ڕێبازێک کە خۆتەوێ. کەواتە ئەوش پەیامێکە بۆ ئێمە، ئەبێ ئێمە یعنی لەوان نابێ کەمتر بکەین، ئەگەر زیاتر نەکەین نابێ کەمتر کەین و ئەبێ کەمترین وەفا بۆ خەباتی ئەوان، بۆ شەهیدبوونی ئەوان، بۆ ئاسوودوبوون و ڕۆحی ئەوان بەردەوامبوونە لەسەر ئەو ڕێبازە. و ئەگەر بمانەوێ ئەم ڕێبازە پەرە پێ بدەین و بمانەوێ ژن بەڕاستی بەهێز بکرێ، ئەبێ یەکەم خاڵی سەرەتا ئەبێ ژن بچێتەوە لای یەکتری، ژن پێکەوە بوون، یعنی هەمیشە پێکەوە بوون هێزێکی تایبەتی خۆی هەیە، هێزێکە کە مەترسی هەیە بۆ هەموو سەر دوژمنان. بۆیە لە ئیستادا باشترین شت ئەوەیە ژنان بچنەوە لای یەکتری. ژنان لە بەرامبەر هەڵوێستی داگیرکاری، لە بەرامبەر پرسەکانی خودی خۆیان، لە بەرامبەر ئەوەی کە ئەمڕۆ عەقڵیەت و دەسەڵاتی پیاوسالیر کە ئەوێ بە هەمیشە ژن لە قاڵبدا هەموو پێکەوە بین، هەموو یەک هێز بین بۆی بتوانین بەرامبەر بە هەموو بیروباوەڕە جیاوازیەکان، گرنگ نییە بیروباوەڕمان چی بێ، گرنگ ئەوەیە هەمووان لە بەرامبەر پرسی ژن، لە بەرامبەر بە ئیرادەبوونی ژن یەک هەڵوێست و یەک دەنگ بین.